لە پێش. مامۆستا دابڕان عەفوەن لە مزگەوت و لە ئەهلی مزگەوت و برانی کە بەردەوام لەگەڵیان ناژیت و لە قوتابیەکانی شەریعەت و. زۆر زەحمەت بوو ناڵێم یەعنی یەعنی وەکو چۆن بڵێی هەمووی من ئەم خەڵکە کە ئێستا پێکەوە ئەژین لەم شارە یەعنی حەقیقەت هەر یەکێ لەم خەڵکە لە ئەهلی مزگەوت حەتا لە دوکاندارەکان حەتا ئەوانەیشی کە مولتەزمیش نین یەعنی بەڕاستی کاتێ ئەچیتە دەرەوە خۆشەویستی و حەنانێکت بۆیان هەیە حەتا حەنانت بۆ هەموو هەموو شتێکی کفری هەموو دار و بەردێکی کفری بۆ دروست ئەبێ ئیتر من لای برادەران بە سەراحەت ئەموت ئەموت کفری زۆر ڕەق و وشکە لە چاو قاهیرە و لە چاو ئەسکەندەریە و ئەمانە ئێمە لەیرە ئێمە هەین لەسەر بەحری دەریای سپی ناوڕاستەوە بەڵام لە کفریا یانی ئاوێکی زۆر کەم هەیە یان ئەتوانی بڵێی هەر حەساوکە نییە بەڵام بڕواتان هەبێ وتم ئەم ئاوە هەمووی ناگۆڕمەوە بە یانی بە ئاوە بۆڕیە شۆرەکەی کفری حەقیقەت کفری خۆشەویستە لە دڵمانا و بۆ لەبەرئەوەی خاک و نیشتمانی خۆمانە نەک لەبەر هەندێک شت جا خەڵکی کفری بە عام ئەهلی مزگەوتی قوتابیەکان مامۆسایان ئەوانەی کە لەگەڵما دەرس دەدەنەوە مامۆساکانی تر مامۆسایانی مزگەوتەکان هەتا ئەو دوکاندارانەی کە ئەچمە لایان شتە کڕم ئەوانەی کە لەناو بازاڕا پێکەوە پێ ئەگەینە یەکتری و یانی چۆن ئەهلی ئەوانەی لە تەعزیە یەکتری ئەبینین ئەوانەی لە هەموو موناسەباتێکا یەکتری ئەبینین بە تایبەتی ئەهلی مزگەوت یانی بەڕاستی ئینسان حەقیقەت دڵ یانی بەس لەبەر خاتر خوا نەبێ دڵ تەحەمول ناکا.